بەڵێ بەرەزان ئێستاش کۆنفرانسێکی تایبەت بەڕێوە چێ بۆ وەرگرتنی زانیاری دەچینە لای ئەمریکایانە ناری سابیر ئاری ئەم کاتت باش بەڵێ بەردەوام بە بەڵێ ئەم کاتتان باش دیارە ئێمە ئێستا لە هۆڵی سەرۆکاتی زانکۆی کوین کۆنفرانسی نێودەوڵەتی مەسعود محەممەد بەردەوامە لە ئێستادا پانێڵەکانی ئەو کۆنفرانسە بەڕێوە چێت کە 28 توێژینەوە لەلایەن 31 توێژەرەوە پێشکەشکراوە بۆ زیانیاری زیاتر و قسەکردن لەسەر مەسعود محەممەد و کارەکانی مەسعود محەممەد بەڕێوە سیدیق ساڵح ئەندامی لیژنەی سەرپەرشتیاری بنکەی ژین مالەگەدایە کاک سیدیق ئەم کاتت باش تۆ وەکو یەکێک لە ڕۆشنبیرەکان قسە لەسەر مەسعود محەممەد چییە ئەم پیاوە نووسینەکانی تاچەند لە بەرژەوەندی و لە خزمەتی گەلی کوردا بووە و تاچەند سوودی لێوەژیراوە بۆی لە ئێستادا کاری پێ بکرێت ڕاستی مامەسا مەسعود محەممەد یەشێکە لە ناوە هەرە دیارەکانی نیوەی دووەمی سەدەی ڕابردووی ئەم پارچەی کوردستان و بگرێ هەموو کوردستانیش ئەمزاتە بە حکمی پاشخانە دینیەکەی بۆ پێیەکە ڕۆڵی بنەماڵەیشی مەلازادە بووە و هەم خوێندنەکەی کە کۆلیژی حقوقی کاتی خۆی لە بەغدا تەواو کردووە و زمانزانینەکەی چکە لە پاڵ زمانی کوردیە شارەزایی لە زمانەکانی عەرەبی و فارسی و ئینگلیزیە هەبووە ئەمە ئاسۆی بیرکردنەوە و ڕۆشنبیری فراوان کردووە لەبەرەوە بینین مەسعود محەممەد پێ بە پێکە خەریشی کاری سیاسی و فکری بووە لە پاڵە و شار لە بواری ڕۆشنبیریا کاری گەورەی کردووە بەتابەتی لەو کاتەوە کە ئەبێ بە ئەندامی کارە لە کۆڕی زانیاری کورد لە بەغا ئەمزاتە خەیاڵ و بیرێکی فراوانی هەبووە لە بواری زمانە لەو کاتەوە کە کۆڕی زانیاری کورد پرۆژەی نووسینەوەی دەستوری زمانی کوردی هەبووە ئەم جێدەستی لە شیکردنەوەی بنەباکانی زمانی کوردیا دیار بووە هەروەها لە شیکردنەوەی بنەباکانی وشەسازی کوردیە هەر بۆ خۆی کتێبی زاراوەسازی پێوانە بۆ خۆی یەشەکە لە کارە هەرە زمانەوانی گرنگەکانی ئەو چون وەکو هەوڵدانێک بۆ دانانی بنەمایەک بۆ دروستکردنی وشە و زاراوە بەتابتی وشە و زارانەوەی کە لەمە دووە کورد پێویستی پێیەتی لە بواری ئەدەبیاتیشا بە حکمی ئەو پاشخانە دینی و شارەزایی زۆری خۆی لە ئەدەبیاتی کلاسیک بەتابتی لە ئەدەبیاتی کلاسیشی فارسیش و عەرەبیش و ئەدەبیاتی کلاسیشی کوردیە ئەبینین ئەو بۆچوونانەی ئەو هەی بووە ئەو شیکردنەوانی هەبوو بۆ شعری شاعرانی زومان بەتابچی شعری شاعرانی وەکو حاجی قادر شیکردنەوەی ژیان و قۆناغەکانی تەمەنی لە هەمان کاتە شیکردنەوەی شیعرەکانی کەسێک وەکو نالی ئەبینین بڕاستی بۆ زەمانی خۆی هەتا ئەساشەوانە داهێنان و شتی زۆر گەورە گەورن یعنی بۆ نمونە چەپشێک لە گوڵزاری نالی هەمووی لێکدانەوەی چەندبەتێکە لەو شیعرە زۆرەکانی لالی کە بە چەندین شێوە ئەم شیعرانەی تاوتوێ کردووە و هەڵی وەشاندونەتەوە و مانا و تێگەیشتنی تازەی لەسەر ئەو شیعرانە داوە بەدەست تا چەند سوود لە بەرهەمەکانی نووسینەکانی پیاوەرجیەوە بۆ حکمڕانی کوردی کە کۆمەڵێک پێشنیار و نووسینی جوانی هەبووە وەکو فکر وەکو وتم ئەمزاتە لە سەردەمێکی زۆوە بە حکمی تێگەیشتنی قۆڵی خۆی لە ژیانی کۆمەڵی کوردەواری کۆمەڵی بۆچوونی هەبووە کە لەو سەردەمە ڕەنگە بڵێن باو نەبووە ئەو سەردەمە سەردەمی باوی فکری چەپ و بەتابەتی مارکسی بووە بەتابەتی جوڵانەوەی شیوعی شیوعیەت لە عێراق و لە کوردستانشا زۆر باڵا دەست بوو لەو سەردەمە ئەو پێش پیشبینیەکانی سەبارەت بەم جوڵانەوەی لە جیهان و لە ناوچەکەیە بڕاستی زۆر لە جێگای خۆیان بوو ئەو قەنەعەتی وا بووە کە کوردەواری بۆ خۆی نەیتوانیوە فکرە بەرهەم بێنێ ئەم فکرە فکرێکی لە دەرەوە هێنراوە لەبەرەوە ناتوانێت وەکو پێویست خزمەتی کوردەواری بکە مەسعود محەممەد بۆ خۆی کۆی لەو دیلی ئایدۆلۆجیا و فکر نەبووە خۆی فکرێک ئەگەر قەنەعەتی پێ نەبوو بێ و هەستی نەکرد بێ مە لە خزمەتی کوردەواریە بەڕاستی پەسەندی نەکردووە و بانگەشەی بۆ نەکردووە لەبەرەوە بینین ئەو لە ڕووی بۆچوونی سیاسی و کۆمەڵی تەرح و بۆچوونی هەیە کە ئەتوانین بڵێن تەرح و بۆچوونی زۆر گرنگن ئەتوانین بڵێم درێژکراوەیە بۆچوونەیە کە وەچەی یەکەمی ڕۆشنبیرانی ئێمە کە لە پیرەمێرد و ئەمیزەشی بەگ و تۆفیق وەهبی بەگ و ئەمانە دەست پێیەکە کە ئەمانە بۆچوونێکیان هەبوو بۆ چارەسکردن مەسەلەی کورد بۆچوونی لاشەڕی بووە باوەڕیان بەوە نەبووە کە کورد لە ڕێگای چەک هەڵگرتنی چەک و خەباتی چەکدارەوە بتوانێت بافەکانی خۆی بەدەست بێنێ بەڵکو هەستیان کردووە ئەمە زیانەکانی زۆرترن لە خازانجەکانی لەبەرەوە ئەمانە زیاتر بانگەشیان بۆ یعنی ئەتوانین بڵێین مەسعود محەممەد وەکو یەشێک لە ڕابڕانی ئەو ڕەوتە گرنگە
فکری چی چند کردی هبو اند فکری چی انسانی هبو پیاشی لا شر بو باوری بو نه بو که درگاه خوین خوین رشنوا مسئله کرد جبه جبه بیا تنانه دو باوری بو هبو که اما چندین هنگاو اگر سالانی زور اما بخرس بدهین زور باشه ولی اما لخناخ چین زیکا ما فکانی خو من بزرری زور رو بدست بینین لبرو پیم وایا ام بیرو بوچونانی او وونو سینا براسی گران بهانی او بتابتی لدوار راپرین و که در فتح با کرد رخصا که حکمت و پرلمانی خواه بو ابوایا هلو مرزشی زور باش بوام ذات رخصایا ابوایا براسی زوب هین رایتو با کردستان و حول بدایا حول بدرایا بیرو بوچونکانی او لسسمی پرورده کردستان عجیب کرایتو و براسی زمینه اک بو بلاو کردنو بیرو بوچونی او للاین حکمت و برخصای سفاس بوش بله بله دمیو بلیم کام کنفرانسا که زنکوی کویا براوی دباد ماودو روش دخانیت و کامولا تویجه لزنکوکانی بغداد لزنکوی دروش بجداریان تیداکه و زگر لزنکوکانی هرمی کردستان و دیانویل شکاری که تاو لسر برهمکانی مصر محمد و لسر او بیر بوسنانی مصر محمد هیب و لبواری ادبی لبواری ثقافی و روحا لبواری خوندن و لبواری سیاسی جدا و تویش لسر بکنن بوی راسپاردکانی به هندول بجیره ده هاتو ده بله سپاس با پیام نیری کنین عریس حبیر سپاس با زنیره کنه.